وڵاتیان کە پەتای کۆلێرا لە شارەکە بڵاو نەبووەتەوە. بەڕێوەبەری فەرمانگەی تەندروستیش دوو پاتی دەکاتەوە. شارەزایی تەواویان لە شێواز و هۆکارەکانی بڵاوبوونەوەی نەخۆشی کۆلێرا وەرگرتووە و لە ئەگەری بوونی هەر حاڵەتێکی نەخۆشیەکەش هەموو ڕێشوێنێک دەگیرێتە بەر و ڕێگری لە بڵاوبوونەوەی دەکرێت. پەتای کۆلێرا کە بەیەکێک لە نەخۆشیە کوشندەکان هەژمار دەکرێت و لە ڕێگەی ئاو خواردنی پیسەوە بڵاو دەبێتەوە، لە ئێستادا چەند حاڵەتێکی لە بەغدا و ناوەڕاستی عێراق تۆمار کراون بۆ بەرگرتن لە گەیشتنی ئەو نەخۆشیەش. فەرمانگەی تەندروستی کەرکووک وێڕای دڵنیای بە هاوڵاتیان لە نەبوونی نەخۆشی کۆلێرا هاوکات ڕێوشوونی بڵاو نەبوونەوەی پەتاکەش دەخاتە ڕوو. وەکو فەرمانگەی تەندروستی ئێمە چەند جراتێکمان کردو، یەکێ لەوانە دابینکردنی دەرمان و پێداویستی تایبەت لە نەخۆشخانەکان و لە بنکە تەندروستیەکان بۆ هەر حاڵەتێکە گومان بکرێت ئەو نەخۆشی هەیە بۆ عیلاجی بکەین. ئەمە یەک. دووەم، لایەنی تاقیگەکانەوە و تاقیەکانی کە لە نەخۆشخانەکانەیە لە بنکە تەندروستیەکانەیە پێداویستی تایبەتیان بۆ ئامادەکراوە بۆ دابینکراوە بۆی هەر حاڵەتێک گومان هەبێت بۆی بتوانن فەحسی پێویستی بۆ بکەن. خاڵێکی تر چاودێریکردنی ئاوی خواردنەوە لە هەموو بنکە تەندروستیەکان، هەرکەسە و بپی ئەو ناوچەی کەتیایەتی چاودێری ئاوی خواردنەوە کرێت. یەکێک لەو ڕێگەیانەی پەتای کۆلێرای لێ بڵاو دەبێتەوە ئاوە، یاخود هێڵەکانی گەیاندنی ئاوە بەماڵان. بەڕێوەبەری بەشی کیمیایی لە بەڕێوەبەرەتی ئاوی کەرکووکیش ڕای دەگەیەنێت. هەماهەنگی تەواومان لەگەڵ فەرمانگە پەیوەندیدارەکاندا هەیە بۆ ڕێگرتن لە بڵاوبوونەوەی پەتاکە. من بۆ هاوڵاتی کەرکووک گەلێم کەس نەترسی. ئێمە الحەمدوللا ئاوی کەرکووک لە سەد پاکە، حەسەب محەددیداتمان هەیە لە سەیتانەوەیە لە وزارەی بەلەدیە. ئێمەش الحەمدوللا هیچی مشکلەمان نییە، بەس بۆ هەوڵاتی لەم ئەگەر دنیا مەسەن شکاو هەبوو، تشت بوو لە شەبەکە لە ناو شار لە تشتان بینی، ئێمە ئەرقاممان هەیە، تەلەفوناتمان هەیە، لە فیسبوک مۆقعمان هەیە، ئەتوانین دێن بۆ مەسەن بۆ دایرە خەبەر ئەیدەن بۆ ئێمە. ئێمەش حازرین بۆ هەموو کاتش بۆ هەمووی مشکلەکەش ئێمەش حازرین حەلەکەی. بەڕێوەبەری فەرمانگەی تەندروستی کەرکووک ڕاشی گەیان لە ڕابردوودا شارەزایی تەواومان لە نەخۆشی کۆلێرا وەرگرتووە و بۆیە لە ئەگەری حاڵەتی نەخۆشی کۆلێرادا هەموو ڕێوشوێنێک دەگرینە بەر و ڕێگری لە بڵاوبوونەوەی پەتاکە دەکەین. دەریا کامەران، کەناڵی ئاسمانی کەرکووک.